هەم بۆ دەربڕینی پشتیوانیش بۆ هەر هەڵوێست ئەم پەرلەمانتارانە کورن و موسڵمانیش ئەمانەش هەروەها بەڵام ئەوان پشتگیری و پشتیوانیان بۆ هەر هەڵوێستێک ڕاگەیان کە وڵاتێکی وەکو فەرەنسا بەرامبەر ئاینی ئیسلام نیشانی دەدات بەڵام ئەمان دژاتی ئەو بێڕێزیان کرد کە بەرامبەر ئاینەکەیان بکرێت ئەم جەماوەرەش کە لێرە بۆ دەربڕینی خۆشەویستی پێغەمبەر درودی خوای لێبێت هاتوون پشتگیری لەو 25 پەرلەمانتارە دەکەن کە یادداشتی ناڕەزاییان بەرامبەر بێڕێزی بە ئاین و پێغەمبەرەکەیان خستە ڕوو ئەوان کاتێک بە ناوی گەلێکە و موسڵمانەکەن کە لەسانەوە هەشتی موسڵمانە بە هیچ شێوازێک هیچ کەسێک ئەمەی قبول نییە پێمان ڕەفزە بە هەموو شێوازێک هەر کەسێکیش دیفاع لە ئاینی ئیسلام نەکات موسڵمان تاکە تاکە خۆی دیفاع لە ئاینی ئیسلامە کە ئەم گردبوونەوانەش بەڵگەی لەسەرەوەی کەوە هەموو موسڵمانێک بەو وەزعە ناڕازیەکە لە فەرەنسا ڕوویاوە بەوە ناڕازیەکە لە پەرلەمانی کوردستان ڕوویاوە بەڕاستی فەرەنسا هیچ کاتێک دۆستی کورد نەبووە و مێژوش ئەگەر بگەڕێنەوە بە مێژوو ئەو شتانەمان بۆ ئەسەلمەیە کە فەرەنسا بە هیچ شێوازێک دڵسۆزی گەلی کورد نەبووە لە هەموو کاتێکا لە سایزبیکوا لە هەموو شتێکا فەرەنسا هاوکار بووە لە دابەشکردنی کوردستان و لە پارچە پارچەکردنی کوردستان ئێستا هاتوون ئەمان ئەیانەوێ بیان بۆ ڕازیکردنی فەرەنسا لە ڕووی سیاسیەوە بیانەوێ بڵێن وەڵاگەلی کورد بەوە ڕازیە بە هیچ شێوازێک ئێمە ڕازی نین ئەوان شاینی ئەوە نین کە قسە لەسەر دینەکەی ئێمە و قسە لەسەر پەیامە جوانەکانی پێغەمبەر یا سەڵا الله عەلیه وەسەلەم بکەن ئێمە با و باپیرانمان لەسەر ئەم ڕێبازە بوون و لەسەر ئەم ڕێبازە مردوون و لەسەر ئەم ڕێبازە ڕۆیشتبوون داوا لە خەڵکی کوردستان لە موسڵمانان ئەکەم بە تایبەتی هیچ کاتێک لە هێمن و هێمن و هێمن هەورامی و ئەوانەی پەرلەمانی کوردستان هیچ کاتێک لێیان قبول نەکەن کە بە ناوی موسڵمانان و بە ناوی مناڵەکانی ئێمە و با و باپیرانی ئێمە قسە ئەکەن وە لێرەیشۆ هەزار هەزار سڵاوات ئەنێرم بۆ گیانی پاکی پێغەمبەریان سەلی الله تەعالا عەلەیهی وەسەلەم و ئێمە دوێنێ لە دەستەی سەرۆکایەتی بڕیارماندا کە ئەمڕۆ بە ناوی پەرلەمانی کوردستانەوە سەردانی کۆنسوڵخانەی فەرەنسا پێشتر هەشت پەرلەمانتاری کوردستان وەکو دەستەی سەرۆکایەتی پەرلەمان پشتیوانیان بۆ فەرەنسا دەربڕی کاری ئەم پەرلەمانتارانە ناڕەزایی زۆری بە دوای خۆیدا هێنا بە جۆرێک لە دوای لێدوانەکەیان کاردانەوەکان دەستیان پێکرد هەموو ئەوانەی لێرە دژاتی خۆیان بۆ هەڵوێستی ئەو هەشت پەرلەمانتارە دووپات دەکەنەوە و دەڵێن ئێوە نوێنەری خەڵکی کوردستان نین ئەوانە دژی دیرن کە پشتگیری فەرەنسا ئەکەن بەڵام من یەک ساکەم ئەوانەی کەوا ئەو خەڵکەی کە دەنگیان بەوانە یاوە لە ڕۆژی قیامەتدا چۆن لای خواستەر هەڵە برن کە دژاتی پێغەمبەرە کرێ ئەوان پشتگیری بکەن بەس ئەو دوو قسەم هەیە ئەوانە کە دەنگیان بۆ ئابەوانە یاوە لێگەیت زۆر زۆر ینی ئەسەف بۆ ئەو ڕۆژەی کە لە ڕۆژی قیامەتدا چۆن جوابی خۆیان ئەمە بەهۆی ئەو دینەوەیە ئەمبرایەتی هەیە لە فەرەنسا و لە عێراق و لە هەر وڵاتی چکە بێ ئێمە یەکتیمان خۆشەوێ ئەمە بەهۆی ئەو دینەوەیە ئێمە کە 1400 ساڵەکە خوای گەورە ئەم دینەی ناردۆ بۆ ئێمە ئێمە دائیمەن هەتا ئەو ڕۆژەی ئەمرین هەتا نەوەی دوا دوای خۆشمان خۆشەویستیمان بۆ پێغەمبەری خوای سەلی الله عەلیه وەسەلەم بەردەوامیشین لەسەر ئەو ڕێبازە هەتا خوێنمان ماوە هەتا حەیاتمان ماوە ئێمە بەردەوامین لەسەر ئەم دینە ئەوانەی کە بۆ ئێ بە ناوی ئێمە قسەکەن قەت با قسانە نەکەن قەت ئێمە ڕازی نابین قسانە بکەن ئێمە ڕازی نابین ئەوان بێن بە ناوی ئێمە قسە بکەن ئەوان نوێنەری کورد نین نوێنەری ئێمە نین ئەندام پەرلەمان نین بە هیچ شێوەیە ئێمە بە قسەی ئەوان ڕەزا نین و بە قسەی ئەوان قەناعەت ناکەین و ئەوان بە نوێنەر و وەکیلی خۆمان و کورد و ئیسلام نازانین لەسەرجەم ئەو مەراسیم و چالاکیە جەماوەریانەی بۆ نوێکردنەوەی خۆشەویستی بۆ پێشەوای مرۆڤایەتی ڕێکخران هاوڵاتیان داوایان کرد دەستەی سەرۆکایەتی پەرلەمان داوای لێبوردن لە خەڵکی کوردستان بکات بۆ پێی پشتیوانی لە سەرۆکی وڵاتێک کە بێڕێزی بە بیروباوەڕی گەلەکەیان کردووە هیچ پاساوێک هەڵناگرێ و پێچەوانەی ئەو متمانەیەشە کە خەڵکی موسڵمانی کورد پێی داون ڕەمیار عوسمان کەناڵی پەیام سلێمانی موسڵمانانی دڵسۆز و خەمخۆر و بە وەفای وەکو جەنابتان و هەر برا و خورشتێکی تر کە لە شارەکان و لە وڵاتەکانی تر پشتیوانی لێ ئەکات